شەوی شیعرە و لە هەر لایێ نەوایێ، لە هەر سازێ دێ ئاواز و هەوایێ. ئەوانەی بەستەیان شیعری نەمانە، هەموو هەر شین و هاواری زەمانە. مناڵانی هەڵەبجە دڵ بەخوێنن، سروودی ماتەم و دووری ئەخوێنن. سروودە یا کە شیعری شین و زاری لەسەر تەرمی بەهاری کوردەواری. لەسەر تەرمی بەهاری کوردەواری. بەڵام چی بکەم لە بەڵام چی بکەم لە سۆزی جەرگی بریان بە دڵما نایە شیعرێ غەیری گریان. بەڵام چی بکەم لە سۆزی جەرگی بریان بە دڵما نایە شیعرێ غەیری گریان. گەلێ گریاوە شارێ بۆ مەزارێ ئەبێ شینی چلۆن بێ مەرگی شارێ. شینی چلۆن بێ مەرگی شارێ گەلێ گریاوە شارێ بۆ مەزارێ ئەبێ شینی چلۆن بێ مەرگی شارێ. بەهاری چی کەوا پاییزە ئەمڕۆ لە شاری خەم ژیانیش زیزە ئەمڕۆ نە هاوارێ نە گریانێ نە شینێ نە کەس مەرگی عەزیزی خۆی ئەبینێ. بەهاری چی کەوا پاییزە ئەمڕۆ لە شاری خەم ژیانیش زیزە ئەمڕۆ نە هاوارێ نە گریانێ نە شینێ نە کەس مەرگی عەزیزی خۆی ئەبینێ. ئەوا منداڵ و گەورەی خەڵکی شارێ هەموویان پێکەوە ئەمرن بە جارێ. ئەگەر ئەو ڕۆژە تۆش لەو شارەدا بای بە نێو کۆڵانەکانیدا گەڕابای بە هەر هەنگاوێ تەرمێکت بدیبا دەبوو ڕەنگت بە وێنەی وان پەڕیبا. لەو شارەدا بای بە نێو کۆڵانەکانی دەگەڕابای بە هەر هەنگاوێ تەرمێکت بدیبا دەبوو ڕەنگت بە وێنەی وان پەڕیبا. لە هەر کۆڵانێ چەند منداڵی چاوگەش یەکێ لاشەی ئەوی دیوە لە باوەش لەشی هەر یەک گوڵێکی لێک بڵاوە هەموو مردوون بە چاوی ئاوەڵاوە. لە هەر کۆڵانێ چەند منداڵی چاوگەش یەکێ لاشەی ئەوی دیوە لە باوەش لەشی هەر یەک گوڵێکی لێک بڵاوە هەموو مردوون بە چاوی ئاوەڵاوە. شنەی با کە خۆڵی شار ئەهێنێ بەسەر مەیتی ئەواندا ئەیپڕژێنێ ئەزانێ کەس نەماوە تێ ئەکۆشێ ئاوا تەرمی شەهیدان دائەپۆشێ. ئاوا تەرمی شەهیدان دائەپۆشێ ئەزانێ کەس نەماوە تێ ئەکۆشێ ئاوا تەرمی شەهیدان دائەپۆشێ ئەزانێ کەس نەماوە تێ ئەکۆشێ ئاوا تەرمی شەهیدان دائەپۆشێ ئاوا تەرمی شەهیدان دائەپۆشێ. ئایا دەتەوێت ببیت بە یەکێک لە خوێندکارەکانی مامۆستا کرێکار؟ زانکۆی ئازادی دیراساتی ئیسلامی زادی بۆ خوێندنی زانستی شەرعی.